لەسەر پەلکی هەنارە نەرمە خوناوی باران، کانی و ئاوە نابینم لەبەر شترەنم هاوان، بانگ لەسەر بانگ لێ دەدەن هەموو دانی هێواران، دەرد و سورتە کەربووینە لەسەر کانیێ بەرماران. کاک سادق بەری ئەم بەحسێ vê کلیپێ بکەین و کە تو تێدا کار کە کلیپ هاتین هاتین gelek keş me deng vedat nav xelkî da تونکەی کار کلیپە دیت کی دەست پێ کە تو بەحسی کلیپ هاتین هاتین کە چاو بوو؟ بەڵێ، کلیپی هاتین هاتین 200 ساڵ پێش ئێستا وتراوە. تێکست و ئاوازەکەی لە سابیر بەعرکەی وەرم گرتووە، بەڵام بەو شێوازەی نەبوو، بە شێوازێکی بەتی بوو، ینی لە گوتن لە گوتندا کە مام سابیر دەیگوت بەو بە بەتی دەیگوت. من ئیقاعەکەم سریع کرد، ڕیتمەکەم سریع کرد، کردمە خێرا. ئەوە بوو کە تۆمارمان کرد هاتین، ئەویش بە پاڵپشتی کۆمپانیا ڕێبەر نۆرس تیلیکۆم کاکاوانەوە لە ڤین تیڤی کلیپمان کرد. دەست و چاویان خۆش بی، چاوەکانیان ماز دەکەم، ئیشەکی دەرەجەیەکیان کرد. ئەم کلیپە لە منداڵی لە بۆ پیری بوو، یعنی منداڵ و اختیار و گەنج و لاوەکە هەمووی هەمووی بەو کلیپە سەرسام بوون. بەڕاستی پێشوازێکی باشیان لێ کرد، دەستخۆشیان لێ دەکەم و لێرە چاوی لەو شاشەی چاوی گەنج و لاوەکان و منداڵانی کوردستان ماز دەکەم. ئەم بەحسێ کلیپە ئەڤریکا بکەین. کلیپە ئەڤریکا چاوە بوو؟ بەڵێ، کلیپی ئەوڕۆ زینێ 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 زینێ، ئەوی شەر هەمان ئاوازی مام سابیر بەعرکەیە، بەڵام تێکستەکەی عیس خۆرانیە، بە ڕیتمەکی ئەویش عینەن خاو بووە کە وتراوە لە کاتی دروێنە و لە کاتی ساوار لێکردن و گەڕدەستار و ئەو کاتانە بووە ئەو گۆرانی گوتراوە. بەڵام من وام لێ کردیە، ڕتمەکەم خێرا کردیە، خێرا کردیە لە بۆ ئەوەی ئەو گەنج و لاوە خۆشەویستانە، ئەو منداڵە چاوگەشانە کوردستان وەبی تام و چێژ لێ وەربگرن. لە هەمان کاتیشدا گۆرانیەکە فۆلکلۆرە ڕەسەنە، دیسان هەر بە هەمان شێوازی هاتیناتین کۆمپانیای ڕێبەر نەورۆز تیلیکۆم بە پاڵپشتی کاکاوە و هەموو ئەو برادرانی کە لێرە لەڤین ئیش دەکەن، بەڕاستی دەستخۆشیان لێ دەکەم. بەبێ مادی بوون، یعنی ئیش کارێکی وا دەکەن، یعنی خەڵک سەرسام دەکەن، یەکە کاریان لەگە بکە سەرسامی دەکەن بە کارەکانیان. دەرهێنەر کاک فیراسە و وێنەگری خۆشەویستیش کاک ئەڤرەنگە و جەماعەتی هەموو دەستیان خۆش بێ، هەموو لە من مادی تر بووین، شتێکی جوانم کردیە لەگە خۆم هینایەویش بە هەمان شێواز. باس لە تێکستەکەی خۆمە، ئاوازەکە شەری خۆمە، بەڵام باس لە چوار قەزای کوردستان دەکات، زاخۆ، ئاکرێ، ڕانیە، ڕەواندوز. باس لە کانی و ئاوەکانی ئەو قەزایانە دەکات، یعنی تام و چێژی ئەو قەزایانە دەکات، خۆشی ئەو قەزایانە دەکات. ئەوە تا دوو کارت گەلڤین گروپ کردن، تا چاوە دیت پێشوازیاتە گەل ستافی چاوە بوو؟ بەڵێ، گروپی NV پرۆداکشن بەڕاستی وشی ئەوەل باسم کرد، وەکو ئەوەل باسم کرد کە نییە، ینی من زۆر شوێن گەڕاوم جگە لە کاری کلیپکردنم کە گۆرانی بێژم، من کاری ئامادەکار و پێشکەشکاریش دەکەم لە شوێنێکی تر لە سەتەلایتی هەولێر، بەڵام بەڕاستی من زۆر گەڕاوم شتی وام نەدیوە. ینی ئەو ستافەی کە لەگەر ئەو ستافەی کە ئەو کارە دەکا زۆر بە لێبوردەی کار دەکا، ینی نییە هیچ جیاوازێک نییە لە بینی هونەرمەندی سۆرانی یاخود بادینی. صدیق بەری دەمەکی من جهکی خواند، صدیقی جهکی ڕۆژنامەوانی بۆ تێدا دیار کرد بۆ 100 دەفتەری دلاری دەنە من ئەسری کلامێ ناکەن. ئەگەر چ بوون ئەوە؟ یعنی چ بابەتە ئەوە؟ ئەوە وانە بوو، بەڵام عەفو لە ڕۆژنامەنووسەکانی ئێمە کە شت دەنووسن دەیانەوێت شت گەورە بکەن بۆ ئەوەی خەڵک ناوەڕۆکەکەی بخینیتەوە. من گوتم کاکە من عەقدم هەیە لەگە عەقدم هەیە، عەقدی 2 ساڵم هەیە لەگەڵ کۆمپانیا ڕێبەر. من ئەگە 100 دەفتەریشم دەیێ ئەمن ڕێکلام ناکەم، لەبەرەوە من عەقدم هەیە. ئەو چۆنووسیتی سەدیق فەقیانی دەرێ سەد دەفتەرم بدەنێ من ڕکلام ناکەم. نا نەخێر، شتی وا نییە. نەک سەد دەفتەر، بەڵکو ڕۆژێک بێ من ینی محتاج بم ڕکلامیش بکەم، بەڵام شتیوانە نییە ینی برێم کە سەد دەفتەرم دەنێ ڕکلام بکەم. یاخود لە شوێنێکی تر نووسیانە کە سەدی فەقیانی کێشەی کۆمەڵایەتیە، ئەوانش دوورن لە ڕاستی. هەمویان ئەو ئەو شتانە پروپاگندە ناکە، هونەرمەندەکە ناوبانگێکی پیا کردی، خەڵکانەکەنا شتی بۆ دروست دەکەن، شتی بۆ دەبینەوە، ینی وای لێ دەکەن کە واز لە کارەکانی بینی. بەڵام ئەگەرچی زۆر شتی دیکەشم بۆ دروست بکەن، سەدی فەقیانی فەیسبوکیان بەناوی من دروست کردی لە سەدی فەقیانی لە فەیسبوک پەیج، بەس کەسی پەیجم نییە من. سەدی فەقیان هیچ پەیجێکی نییە لە فەیسبوک، نامەوێ فەیسبوکیش دانێت بۆ لەبەر ئەو کارانە. هەرچی بکەن کەچی سەدی فەقیانی هەر دەمینێ لەسەر کارەکەی، هەر عریز دەبیت، ئەو کاری هەر دەکەن. یەکەیەکە کارمەندانی ڤین تیڤ و ئێوەی خۆشەویست و MV پرۆداکشن و هەر هەمویان ماز.